باوکە. باوکە. ئەرێ چیڵی پلانی بۆرسەدانی وامزانی ئەوواکەی کرم یاری کرمەکەی. چی دەوێتی؟ وەڵا باوە دابەزی. کورە پیاوی چابە وا مەڵێ. کورە ڕۆڵە تۆ بیسی دەفتەرم بۆ من خستۆتە ناو ئاڵتونەوە هەموو دەقیقەیەک دەڵێ وەڵا دابەزیوە. ئەمە چیم خەبەرە ناخۆشانە ئەمەیتە؟ ئەی چ بکەم؟ چەند زەرەرەکەین؟ وەڵا ئیستە بە 750 یانی ئەکاتە تەقریبەن حەوت دەفتەرێکمان زەرەر. برام چاوەڵا نیوەی سەروەتەکەم فت. ئەنجام بەوە نهاتم وتم دەرەوە مراجعی زۆر لێ بیانکەینە ژوورەوە. ئێستا وەختی مراجعە تۆ بە من ئەڵێ ئاڵتون دابەزی وەڵا مراجع بکەمە ژوورەوە کەس نەکەیتە ژوورەوە با شتێک لە دەستم نەقەومێ. بەرز بوو. بەرز بووە؟ ڕاستە؟ چەندمان خێرە؟ چەندمان؟ لە زەرەرین. بەس یعنی زەرەکەمان کەم بووە. دەمادەم بەزە دەدوێ دوو مراجع بکەنە ژوورەوە. دەدەی کوڕم دەدەی ڕاکە. ئاوە زوو خەبەرانم بەرە ڕۆڵە. سلام علیکم. عەک بەخێر بی. باشە قوربان. یاخوا بەخێر. سەعات باشە. دڵم خۆشە بەرزە. مەمنونم. سەلام گیان. داوای سەیاقەتان کرد بوو. بەڵێ. ئەجا ئەمنیش سەیاقم و ئیجازەم هەیە، ئیجازەی گشتیم هەیە. گشتی؟ ئەرێ وەڵا. نا وەڵا کاکە بە کەڵکی گشتی نایەی تۆ. هەموو سارەش لێ دەخوڕم. ئاخر نابێ ئەبێ خسووسی بێ بە قوربانە بم. جا گشتی بێ هەرچی هات و تۆ سەری ئەخەی. من ئەمەوێ خسووسی بۆ خۆم بێ بۆیە حەزەکەم ئیجازەکەش ژێر خسووسی بێ. ئەی ئەنگۆ کۆمپانیا داوای سایەقتان کردە، سایەقیش عادەتەن دەبی مۆڵەتی گشتی ئەبیتن. سەیری سیڤەکە دەکەین جا مەعاشەکەشی 600 هەزارە. خوا نەیبڕی. سەعا پێنجی بەیانی لێرە ئەبیت. قوربان ئەوێ دەرەوە سەمون فرۆشتنە. کاکە ئەگەر ناتەوێ خەڵکی تر هەیە. الحکم للە کاکە بەس لۆم بکە. خۆ دوور نییە ماڵتان زۆر. نا هەر ناو شاریمە. باشە ئەوە ڕەزامەندی. باوکە باوکە بۆستە دابەزی. ها؟ دابەزی. ئاه خوایە ئەرێ کوڕەڵە تۆ بۆ خەبەرێکی خۆشم نایەتێ؟ ئەوە چیە دادەبەزێ؟ ئەوە کۆلارەیە قەلەباسکەیە چیەوە؟ چیە؟ تۆ قەچە بەسەرەوە ها؟ خۆمان میزاجمان زۆر تەواوە ئەوە هەر نەکرا لای بەدەی. ئێ قوربان سوچم تاوانم. تێکە دێبەزێ برا میزاجمان بۆ ئەگری بۆ شێتمان ئەکەیت بۆ هارمان ئەکەیت. باوکە بۆسە با بەرز بوو. بەرز بوو سەجدیتە؟ معاشەکەم محاولەکەم بۆ شەزیاکەم بۆ 600. قوربان زۆر مەمنونم. بەس پێنجی بەیانی لێرە بی. بەسەر چاو. ئەوە ڕەزامەندیم دەر. ئۆ وەڵا گاپی کرد. دابەزی. ئەزانی تۆ زۆر شومیت لەوەتەی لێرە دانیشتوی دوو جار دابەزی. کاکە دە لە کۆڵمان بەرەو برا. ئێستا لۆ بەختێم بەس لە دەقەی ئیزافەی ئەو شتان ڕوو بداتن. کاکە سایەقمان ناوێ. برا سایەقمان ناوێ. خۆمان تەلەفونت بۆ. تەلەفونم بۆ کرد. کاکە حەلەقە ڕەقەم تەلەفۆنەکەم بنووسن. کورە کوڕەکەم لەبەرتی کاکە مێشکی مەزبووتە. یەعنی نانووسن؟ نانووسین لەبەر. کاکە دوای دە لە کۆڵمان بەرەو ڕۆحەکە بۆ شێتمانەکەی. یاڕەبی دەنا ئیشەکەتان لۆ من نەکرد یاڕەبی یەک فەردە زێڕ بتە مقابلی فەردەکایەکی باشە. دەی یاڕەبی خوا بکا بە قوربانی تاکێک وایە.